ئەم قامی سلێمانیاش کرایەکە بەهۆی ئەنجامدانی کاری نایاسایی تامی بیوتیان لە سلێمانی داخستووە. ئەڵێن نوشتە و دوعای تێدا کراوە. باجۆرەی ڕاگەیەندراوێکی قایمقامێتی سلێمانی بەهۆی پابەند نەبوون بە مەرج و ڕێنمایەکانی کارکردن لیژنەوەبەشەکانی قایمقامێتی سلێمانی ئاراشگەی و تایەتۆی تامی بیوتی لە گەڕەکی شەیدانی زەرگەتە داخستووە. پاس لەوەش کراوە راپۆرتی لیژنەی ئاراشگەکانی قایمقامێتی سلێمانی ئاماژەی بۆ کردووە لە کاتی سەردانی لیژنەکە لەو شوێنە دەرکەوتووە لە ناو ئاراشگە نوشتە و دوعا بوونیە بوو. ئەمەشەوە دەرەخا لە ناو تامی بیوتیدا نوشتە و جادووی تێدا کراوە کە پێچەوانەی یاسا و ڕێنمایەکانی کارکردنە و لە هەر ئاراشگایەکدا نوشتە و دوعا بگیرێت داخرێت. راپۆرتەکە ئەوەی خستووەتە ڕوو با فرمانی قایمقامی سلێمانی ئاراشگەکە دادەخرێت و خاوەنەکەشی ڕووبەڕووی ڕێکاری یاسایی ئەکرێتەوە. داوا لە وڵاتیانی شەکرێ لە کاتی هەبوونی گومان لە شوێنکارێك یان بۆ گەیاندنی سکاڵا و زانیاری بە قایمقامێتی سلێمانی لیژنەوەبەشەکان پەیوەندی بە ژمارە مۆبایلی 0707 867 حوت حفتا حوت حفتا حوتو بكت.